بەڵێ، سەبارەت بە سیستەمی دانانی غازی ماڵان بە تایبەتی ڕووداوەکەی دوێنێی سلێمانی کە بووە هۆی گیانلەدەستدانی 15 کەس و برینداربوونی چەندین کەسی دیکە، دەمانەوێت لە ڕووێکی ئابووریەوە باسی دانانی سیستەمی غازی ماڵان بکەین کە کۆمپانیەکان ڕاست پێدراون. چەند کۆمپانیا کە کاری سیستەمی دانانی غاز لە شوێنەکانی نیشتەجێبوون و هەروەها شوێنە بازرگانییەکان دەکەن، بەڵام لە هەمان کاتدا حکومەت کۆمەڵێک رێکاری داناوە بەرامبەر ئەو کۆمپانیانەی کە دەیانەوێت تانکی غازی ماڵان یاخود چێشتخانە و هوتێل و شوێنە گشتیەکان دابنێن، چەندین رێکاری داناوە و ئاماژەی بەوەداوە کە سەلامەتی لە شوێنی کارکردن یاخود دانانی سیستەمەکە هەنگاوێکی گرنگە پێویستە بنرێت و سزای پێژماردنیش پێبژاردنیشی لەسەر کۆمپانیاکان داناوە. لە گرافیکێک باسی سیستەمی دانانی غازی ماڵان دەکەین و ڕێکارەکان چین بۆ کەسانی کە دەیانەوێت ئەو سیستەمە دابنێن. LPG کە گازی شلی پترۆلی پێ دەڵێن، پێویستە تانکی غاز لە ماڵان دوور بێت لە تەزووی کارەبا، چونکە ئەبێتە هۆی تەقینی ئەو شوێنەی کە غازی لێ دەرەچێ وەکو تانکەر یاخود وەکو تانکی و پێویستە ئەو تانکیەی کە لە ماڵان دانراوە 3 مەتر لە شوێنەکە دوور بێ و بۆ هوتێل و چێشتخانەکانیش پێویستە 5 تاوەکو 7 مەتر دوور بێ لە شوێنی پێگەیشتنی غازەکە. هەر سەبارەت بە شوێنی تانکیەکە کە غازی LPG تێدا دانراوە، هەڵواسینی تابلۆی قەدەغەکراو، ئەو تابلۆیانەی کە بۆ نموونە جگەرەکێشان قەدەغەیە یاخود مۆبایل بەکارهێنان قەدەغەیە یان هەر شوێنێکی دیکەی تابلۆ، ئەمە بێ دوور بێ لەو شوێنە و لە هەمان کاتدا دانانی کامێرای چاودێریش و ئامێرەکانی ئاگرکوژێنەوە لەو شوێنە بێ دوور بخرێتەوە. دانانی چاودێری ڕاهێنراو، ئەبێ کەسێک تایبەت بکرێ ڕاهێنراو بێ بە چاودێری کردنی ئەو شوێنەی کە تانکیەکە یاخود تانکەرەکەی لێ دانراوە، ئەبێ بەردەوام چاودێری ئەو پڕۆسەیە بکات. ئەمە هەمووی ڕێنمایی وەزارەتی ناوخۆیە بۆ ئەو شوێنانەی کە پەیوەستن بە دانانی سیستەمی غازی ماڵان یاخود شوێنە گشتیەکان. و پشکنینی ساڵانە بۆ سیستەمەکە بکرێت و پێویستە ئەمە ڕێنماییە هەموو ساڵێک ئەو سیستەمە چێک بکرێتەوە لەلایەن ئەو ڕاهێنەرەی وەکو چاودێری یاخود تیمی کۆمپانیاکە کە لایەنی جێبەجێکاری سیستەمەکەیە. لە کاتی لێچوونی غاز لە ماڵان پێویستە 100 مەتر ئەو کەسە دوور بکەوێتەوە، یانی کاتێک کە غاز لەو شوێنە دەچێت پێویستە دوور بخرێتەوە، لە ئەنجامی ئاگرکەوتنەوەش لە تانکەر و هەروەها تانکیەکە پێویستە 1600 مەتر خەڵک لەو شوێنە دوور بێ بەوەی زیانی پێ نەگا. لە ماوەی ڕابردوودا یا چەند ساڵی ڕابردوودا ئەو سیستەمە، سیستەمی سۆفاژ یاخود سیستەمەکانی دیکەی گەرمکەرەوە کە خەڵک زیاتر پەنای بۆ بردووە، هەرچەندە ڕێژەیەکی ئەوتۆ نییە، بەڵام بەشێکی زۆری چێشتخانە و هوتێل و شوێنە گشتییەکان، تەنانەت لە هەندێک ڤێلا و شوێنی نیشتەجێبوونیش ئەو سیستەمە دانراوە. هەرچەندە سیستەمێکی تا ڕادەیەک تەندروستترە، لەبارترە لەوانی دیکە، بەڵام پێویستە سیستەمەکە بە تۆکمەیی کاری لەسەر بکرێت. با بێینە سەر پێکهاتەی تانکی غاز کە پێویستە چەند بێ و چ شێوازێک بێ. بلێتی ڤۆلاچ و ستیلی کاربۆنی کە بەرگەی 20 پلە بگرێ کە ژێر سفری سەدییە، کە ئەمە یەکێکە لە هەنگاوەکان، مەرجەکان و ڕێکخەری میکانیکی و کارەبایی دژە بروسکەی هەبێت. ئەمە بێ بەرگری ئەو سێ چوار شتە بگرێت کە وەکو ڕێنمایی دانراوە. دیزاینی تانکەرەکە لەسەر Class 2 و ADR بێت، ئەمە شێوازێکی دەکرێت بڵێن جۆرێکی دیکەیە لەو پێکهاتەیە کە پێویستە تانکیەکە هەیبێت و هەبوونی هێمای UN number، ئەمەش هەر بە هەمان شێوە ڕێنمایەکی دیکەیە، مەرجێکی دیکەیە، تاقیکردنەوەی هایدرۆلیکی 25 بار دەربچێت. ئەمانە هەمووی مەرجن کە پێویستە خاوەنکارەکە یاخود کۆمپانیەکە کاتێک تانکەرەکە دادەنێت، تانکەری گازەکە، ئەبێ ئەم ڕێنمایینە جێبەجێ بکات و تیرەی تانکەرەکە 2.5 بێت کەمتر نەبێت یاخود و پەستانی کارپێکردن 19.2 بار بێت و دیزاینی پەستانی 25 بار بێت. ئەمە هەمووی ڕێنمایینە و دیزاینی پلەی گەرمی 20 تاوەکو 120 پلەی سیلیزی بێت و ئەستووری پلێتی تانکەرەکە 6 ملیم کەمتر نەبێت. ئەمانە هەمووی ڕێنمایینە، زیاتر لە 50 60 ڕێنمایی لەلایەن وەزارەتی ناوخۆوە بڵاو کراوەتەوە و وەکو مەرجیش لەسەر کۆمپانیاکان دانراوە کە پێویستە جێبەجێ بکەن. پێویستە تانکیەکە نوێ بێت و بڕوانامەی هەبێت، یعنی تانکی جارێکی دیکە نابێ بەکاربێنرێتەوە بۆ تێکردنی غاز و نابێت لەسەر ژێرزەمین بێت، تانکەرەکە لە ژێرزەمین بێت. و پێویستە پایەی هەبێت و سەرجەم گەچەکانی هەبێت یانی gauge ی پلەی گەرمی و شوێنەکانی دیکە و پێویستە دەمانەوەی داخستنی هەبێت. ئەمانە هەمووی ڕێنمایان، ڕێنمایەکی گەلەک زۆر لەسەر ئەو سیستەمە دانراوە کە ئێمە ناتوانین هەمووی باس بکەین و هەرچەندە ڕێنمایی دیکەش هەن و پێویستە تانکیەکە لە بەرزی 30 سانتیمەتر سێبەری هەبێت لە سەقفی تانکیەکە و پێویستە تۆڕی گاز لەسەر زەوی بێت و دیار بێت بە تایبەتی ئەو بۆڕی و ئەو ئامێرانەی کە گازەکە دەگوازێتەوە بۆ شوێنی مەبەست ئەبێ دیار بێ و بۆڕی سەرزەوی لە جۆری پۆڵا یان فۆڵاد یان مس بێت و چەند ڕێنمایەکی دیکەشی داناوە تایبەت بە سزادانی ئەو شوێنانەی کە پابەند نینە بە دارایی و بە سزادانی داخستنی شوێنەکەش وەکو پابەندبوونی کۆمپانیاکان بە شوێن داخستن و پێبژاردنی 1 ملیۆن دینار ئەگەر جاری یەکەم هەڵەی کرد و جاری دووەم ئەگەر دووبارەشی کردەوە ئەوە داخستنی بۆ یەک مانگ و جاری سێیەمیش 2 ملیۆن دینار پێبژاردن و بۆ یەک ساڵیش شوێنەکەی دادەخرێت. بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە کاروان محەمەد وەکو شارەزایەکی ئەو سیستەمە بانگێشت دەکەین قسە لەسەر بابەتەکە دەکات. کاک کاروان زۆر بەخێر بێی. سوپاس بۆ دەرفەتە. پێویست بوو پێشتر ئێمە باسی ئەو سیستەمە بکەین و ڕێنمایی بدەینە خەڵک، بەڵام ئەمەش تاخیر نییە، دوانەکەوتینە، بەڵام دەمانەوێت لەسەر سیستەمەکە زیاتر قسە بکەین، ئەو سیستەمە چۆنە، چۆن دەبێت دابمەزرێت و پێویستە بەچی هەیە، هەم لایەنی جێبەجێکار و هەمیش ئەو کەسەی کە بەکاری دێنێت. زۆر سوپاس بۆ دەرفەتە. بە چاکی دەزانم کەوا باسی سیستەمی غاز و دانانی تەنکی غاز و دانانی تۆڕی گازی ناوەندی لە بۆ هەر پڕۆژەیەک چ نیشتەجێبوون بێ و چ مەتعەم و کافتریا و دەواجن و مەعمەل عەلەف و هەر کەسەک کە پێویستی بە دانانی سیستەمی غاز هەیە وەکو ئاگر و بەکار بێ. بۆ دانانی ماڵان زیاتر قسەی دەکەین. ئەو تەنکیەی کە دادەندرێ حەسەب ماڵەکەیە، گچکە و گەورەیی ماڵەکەی 200 مەترە 400 مەترە و تەنکێکی و 3 مەتر سێجا یان 5 مەتر سێجا کە دادەندرێ. دانانی 11 نوقتە هەیە لە دیفاع مەدەنی ئەمە کاری پێ دەکەین. یانی دەبی کاری پێ بکەین وەکو ئەوەش لە بۆ safety و ئەمانی. ئەو تەنکیەی کە دێتێن دەبی ستاندارد بی نابیتێن بە بێ ستاندارد شەهادەی خۆی لەگەدایە 40 لاپەڕە شەهادەی خۆی لەگەدا هەر لە کاتەک کە plate ە دروست کرا لەسەر پلەی گەرمی سبغی هەموو شتەکانی safety و ئەمانی ئی سەر پێکردن. ئەو تەنکیە لە تورکیاوە دێ. تورکیا ئیجازەی هەیە quality باشە ڕێگەی پێدراوە و تێستی ئاوی دەکرێت هەموو شەهادەکانی هەیە. ئێستا وەزارەتی ناوەخۆ لەوێندەر نابی تەنکی داخل بی لە زووە پێشی ئەو شتەش وەزارەتی ناوەخۆ سەیتەڕەی لەسەرەوەی کردووە کە تەنکی غاز داخل دەبیتن ئەوان لوزنەیان دەچی کەشفی ئەو تەنکیانە دەکا ئینجا داخل دەبی هەر لە زووە لە هەولێر ئەو شتە هەیە جا ناشزانم. باشە پێکهاتەکانی دیکە چۆن دەبەسترێت؟ پێکهاتەکانی دیکە ئەوە باس لە تەنکی دەکەین quality لەسەر ڕێنماییەکانی دیفاع مەدەنی کە ئەو تەنکیە دادەندرێ نابی کارەبای زەخت عالی بەسەردا بێ، نابێ نزیکی مۆلیدە بێ، نابێ نزیکی بۆردی کارەبا بێ، دەبێ قەفەزێکی هەبێ، ئەو ڕێنماییانەی کە دوورکەوتنەوە خەتەر و ترسناکە دابندرێ لە بۆ سیستەمی ئەو تەنکیەی. زایدەن ئەڕزی، ئەڕزی زۆر پێویستە لە بۆ تەنکی خەزان، وەکو ئەگەر کارەبایەک هەر شتەک فەشەل ببتەوە بستەوە ئەوەی خۆی. دوایی جاین هەیە سۆندەکە لەسەر تەنکیەکە دادندرێ بۆ بومەلەرزە، یەعنی کاتەک کە بومەلەرزەیە ئەو تەنکیە هەر ئەوە قەیم بکرێتن لەسەر بانە یاخود لە ژێر عەرزە، تەنکی ژێر عەرز جیایە و ی سەربانیش جیایە، یەعنی ئەوانە حەسەب تەڵەبیە و ستاندارتە کە جێبەجی دەکرێت. دانانی تۆڕی گازی ناوەند پێویستە ماڵەکان زۆر ئیهتیمام بە حەساس بدەن. باشە کاک کاروان ببورە یانی ئێوە کاتێک سیستەمەکە دادنین یانی خانوویەک تازە دروست دەکرێت بونیاد دەنرێت یاخود خانوویەک دروست کراو بێ ئینجا ئێوە کاری لەسەر دەکەن کامەیان باشترە؟ زۆربەی خانووەکانی کە پێشتر کە دروست کراوە سیستەمی شۆفاژیان بۆ دانەندراوە چونکە لەبەرئەوەی دەبێ ئێستا ئەگەر داینێ کابرا دەبی کاشی دەدڕێنی ئەو دەکا هەندەک کەس واش دەکا بەڵام ئەوەی لە نوێوە دادەنێ ئەو سیستەمی شۆفاژ کە دادەنێ لە نوێوە یان ژێر عەرز دادەنێ یان لەسەر عەرز بە شێوەی ڕادێتەر دادەندرێ. ئەوە هیچ مشکیلەیەکی نابێ ئەو ڕادێتەروانە، بەڵام وا باشە ئەو package ەی ئی ئەو شۆفاژە کە دادەندرێ لەسەر بان بێ لە ناو ماڵ نەبێتن، یانی فەرموو کاریسە ڕوودەدا لە ناو ماڵ بێتن ئەو غاز لێی بچی لێچوون هەبیتن بە مڕوری زەمەن جا پێویستە سیانە بکرێ ساڵانە ئەو شتانە ڕێک بخرێتەوە. شۆفاژ ئەوە ئەوەکەیتی یانی ستاندارتەکەی لەو ئەوەی دایە ئەو package ە وا باشە لەسەر بان دابندرێ safety ترە و لەبارەی کەلوپەلەکان کاک کاروان یانی quality لە دانانی ئەو سیستەمە زۆر گرنگترە لەوەی کە چۆن دادەنێن یانی quality زۆر جەختی لەسەر کراوەتەوە بەتایبەتی لە ڕووداوی سلێمانی کە باسی ئەوە دەکرێت کە دانان و هەروەها quality کەلوپەلەکان لەو ئاستەدا نەبوونە. بەڵێ یەعنی ئەوەی کە ئێستا دادەندرێت چ quality ێکی هەیە؟ ئێستا کە quality ئەشیایەکان کە داخڵ دەبن ئەوە دەبی سەیتەڕەی بکرێ لە ئیبراهیم خەلیل کە داخل دەبی لە تورکیاوە کە دێتن سەیتەڕەی لەسەر بکرێ لەسەر quality ەکان بەڵام بە نسبەت دانان هەر کەسەکەوە لە خۆیەوە نەچی دانێ کابرا لە هەر وڵاتەک هاتووە ئێستاکە سیستەمی غاز لە هەولێر دابنێ نابێ لە ئەتوو دەبی یان لە ژێر ڕێنماییەکانی وەزارەتی ناوەخۆ جێ بە جێ بکرێ یعنی سەیتەڕە بکەن لەسەری و دیفاع مەدەنیش سەیتەڕەی زۆری کردیە ئەمە زۆر جار هەیە کابرا لە مەتعەمی لە جێیەکی تەلەفۆن لە بۆمە دەکات دەرێ دیفاع مەدەنی هاتێ ئیجازەم لۆ نوێ ناکاتەوە هەتاوەکو ئەو ڕێنماییانە جێبەجێ نەکەم، حەساس و قفل shutdown و ئەو شتانە، دیفاع مەدەنی مە بەڕاستی زۆر پێشی ئێستا سەیتەڕەی زۆری کردیە لەسەر ئەو مەتعەمەکان، ئەگەر کارەکی نەخوازراو نەبوە دەستخۆشی لەوان دەکەم بەڕاستی. زۆر زۆر سوپاس کاروان محەمەد شارەزای سیستەمی زۆر خۆشحاڵ بووم لەو دەرفەتە زۆر.